سەبارەت بە مانگی ڕابردوو مانگی ئاپ زیاتر لە 200 دە فرۆشگا پشکنین و بەداداچوونی بۆ کرا لە سنووریداریی گەرمیان لای بەڕێبەرەتیمانەوە. چوار فرۆشگا بە هۆی بوونی خۆراکی خراپ و ما بەسەر 600 غرامە کرا و هەروها چوار فرۆشگا بە هۆی هەڵنەواسینی نرخ 600 غرامە کرا و حوت فرۆشگا بە هۆی گرانی نرخ 600 غرامە کران و ئەو بڕەپارەی کەوە لە هاوڵاتیان یان لە فرۆشیاران کەوە سەرپێچیان کرد و وەرگیراوە 1,210,000 دینار بووە و ئەو خواردنی خراپ و ماوە بەسەر شوانەی کەوا دەستی بەسەرا گیراوە زیاتر لە 600 کیلۆ بووە بە لیژنێکی تایبەتی بەڕێبەرەتیمان تەلەف کرا.